بە ناوی خوای گەورە و میهرەبان. سەرەتا زۆر بەخێر بێن، سوپاستان دەکەم. پیرۆزبایی دامەزراندنی ئەم page ە لە بەڕێزتان و هەموو ئەو کەسانە دەکەم کە بەشدارن لە دامەزراندنی ئەم page ە. هیوادارم کەوا لە داهاتوودا خزمەتی بەرچاوی هەم شارۆچکەی بنێنان و هەروەها گوندەکانی دیکەی دەوروبەر بکەن و لێرەوە جەژنە پیرۆزە لە گشت مسوڵمانان دەکەم لە جیهان و هەروەها بەتایبەتی لە کوردستان و خەڵکی گوند و گوندەکانی دیکەی دەوروبەر. ئەم page ە و ڕۆلی ئەم page ە بەرز دەنرخێنم، هیوادارم کەوا برایەتی و تەبایی زیاد بێتن و لە ڕێی ئەو page ەوە چەند دیوێکی دیکەی شاراوە و چەند چالاکیەکی دیکەی هەم شارۆچکەی بەنێنان و هەم گوندەکانی دیکەی دەوروبەر نیشانی خەڵکی بدرێتن و ئەو تەبایی و برایەتیەی کە هەیە لە نێوان خەڵکی گوندی دالەڕێ و هەم گوندەکانی دیکەی دەوروبەر و بەتایبەتی شارۆچکەی بەنێنان نیشانی خەڵکی بدرێتن و هەروەها ئەم جێژنە ان شاء اللە دەبێتە مایەی خۆشی و شادی بۆ هەموو خەلکی و دووربوون بێ لە دەرد و بەڵا و خوای گەورە شفای نەخۆشی هەموو لایەک بدا ان شاء اللە. زۆر سوپاستان دەکەم.